کابرایک بۆ می جێڕاوە و وتی ئیشمان بۆ کابرای عەرەب کرد وتی دەری ناوتی دەبڵیکە گەڕەتی دوویکە وتی کابرا وتی یا بەهای هوایە تو مەکتەب مەدرەسەت کردە وتی تۆ زێ پشکرە وتی یاڵا مو مشکیلە تێگەی بۆی بزانی پارەکە بخۆی ئەبێ عەقڵت ئەبێ بیخۆی کورە وتی کاکە تۆ مەکتەب و خەسەخانە لێداوە خۆ خانوو نیە ماشەڵا تو شێخ عەشیرە وتی ڕێک خەڵەتانی پارەکەی لێ دەرکرد و دەبڵیکە مەترکاریەکە دەبڵکە فێڵ لە تەرازوو ئەکە هەتا وای لێ دێ إلا أخذوا بالسنين مع شكي شي باشا و إي شكي شي باشا و تاعي وارا بو برخوري ومتري بچوارا زار روشي دو سطة زارا كوي و بلي كي قربي في خريك أسوتي تيايا باريني بو لبروي فيلكا لبروي خواه بركت لما لكي نايلي أخذوا بالسنين وشدة المؤونة فريانا كوي لم لا كاربا دا أو أو أدا باري انترنت نازاني چيبكا بووەتە کۆیلەیەک لە سەردەمی زوو کە لە مەزرعەکانە ئیشیان پێکرد ئێستا بووەتە کۆیلەی کۆمەڵێشتی لاوەکی نازانێت چی بکە.